ئاسایشی سلێمانی بانندێکی تیرۆریستی مەترسیدار دەستگیرەکە و ڕاگەنراویگیش بڵاوکاتەوە. دا ڕاگەنراو کە داهاتووە ئاسایشی ڕۆژاوای سلێمانی لە ناحیەی تەکیە تاقمێکی تیرۆریستی ئاشکراکەن وەنداوەکانیان پێکاتوون لە هەشت تۆمەتبار کە دەستگیرکراون. دەڵێن پشتبەست و بە زانیاری هەواڵگیریەکان و بەدواداچوون و زانیاری بە دەست هاتووە لە سەربوونی تاقمێکی تیرۆریستی لە سنووری قەزای چمچەماڵ خۆیان فەشارداوە و هەڵاتوون لە یاسا. لە ڕاگەنراوەکەدا هاتووە لە دوای ڕەزاوەندی دەستگای ئاسایی شێرێم لێ کۆڵێنەوە لە بارەی ئەم کەیسەوە دەستی پێکردەوە و بەڵگەی دروست لە سەر پێشنەی تاقمەکە دەستکەوت. بابڕیاری دادوەری لێ کۆڵێنەوە ڕۆژی 5/2/2023 لا چەند هەڵمەتێکی جیاجیا داهێزەکانی بەڕێوەبەرەتیمان هاوکاری هێزەکانی ئۆپراسیۆنی دەستگای ئاسایی شێرێم بەڕێوەبەرەتی ئاسایشی سلێمانی هەشت تۆمەتبار لە یاسا هەڵاتوو داواکرابوون لە دادگاکانی عراق بە پێی مادەی دووی تیرۆر دەستگیرکراون. پاش لێ کۆڵینەوە دەرکەوت تۆمەتبارە دەستگیرکراوەکان پێشنەی کاری تاوانکاری و تیرۆریانە بووە. بەشدار بن لە چەندین کردەوەی تیرۆریستی و شەیدکردنی هاوڵاتی و کارمەندانی هێزە ئەمنیەکانی عراق بە ناوەکانی سامر ساڵح عەبدوڵڵا، پۆلیس ناجی حەمید صحن، پۆلیس فواد خەڵەف ئەحمەد صحوە، سامر حەمەد صحن صحوە، هەر بە پێی دانپێدانانی تاوانباران لە ساڵی 2004 پەیوەندیان بە ڕێکخراوی تیرۆریستی قاعدەوە کردووە. بەشدار بوون لە ئەنجامدانی چەندین کاری تاوانکاری و تیرۆریستی. دواتر بەیعەتیان بە تیرۆریستانی داعش داوە و دەبن چەکدار و لە دەرەوەی یاسا و با مرۆڤەتەکان درێژە بە کاری تیرۆریستی ئەدەن. دواتر بامبەستی خۆ حەشاردان بە ناوی خوازراوە ناسنامەی ساختە و کارکردن دێنە سنووری تەکیە و بازیان نیشتەجێ بن. سەرجەم دەستگیرکراوەکانیش ڕووبەڕووی دادگا کرانەوە بۆ لێکۆڵینەوەی